خستی بو زاروکی خو بپارێزم لێ ئەوشی خەونێک بوو دەرباس بوو من دەگۆتە زێویش بەرچاوان نەکەم هەموو خەونێ من بووچ دەرکەتتم ئەو قەدەرا منش خودەیە دنیا تژی ئێش و ئەلەمە لەلا شێوی برینتە نەبوو لێ دلێوی کور بریندار بوو چ کاس دخوازم وی ببینم لێ تەنش و باویل بیرا منە هەر شەو دخەونێ من دەتێ دیسا دچێ و من تەنێ دهێنە